سڵاو بەڕێزان، تکتمان حەجز کردیە لە ئەکواریوم کەنەدا، حەوزی ماسیەکان. با بچین بزانین لەوێن دەریش چ دەگوزارێتن، چی هەیە. هەر لە تەنیشت ئەکواریوم دەبینین تاوەرێکی زۆر بەرز و جوان هەیە، ئەویش CN تاوەرە لە شاری تۆرۆنتۆ لە پارێزگای ئۆنتاریۆ. تکتی ئەو تاوەرەشمان حجز کردیە، بەڵام دەمانەوێت سەرەتا بچینە ئەکواریوم، دواتر دەچین سەردانی CN تاوەریش دەکەین. بەڕێزان، تکتی ئەکواریوم $44 بۆ ئەداڵت، بەڵام ئێمە تکتی 5 شوێنی گەشتیاری، هەم میوزیەم، هەم CN تاوە، هەم ئەکواریوممان حەجز کردیە، هەروەها 2 شوێنی تر کاسەلۆمە، هەمووی بە $200. ئەگەر بێت و هەر 5 پێکەوە حەجز بکەی، تکتەکە تۆزێک هەرزانتر دەوەستی. وەکو دەبینن گەیشتمان بەردەم ئەکواریوم. لەو شاشە دەمەوێت بچمە خوارێ لەو قادرمانە و زیاتر شاشەکەتان پیشان بدەم. پێشەوەی بچینە ژوورێ دەزانین چ دەگوزارێ لێرانە. لەو شاشە هەموو شتێکمان پیشان دەدەن، بەڵام خۆشیەکەی ئەوەیە بە خۆشمان بچینە ژوورێ و بە چاوی خۆمان ببینین. Thank you so much. Could you talk about the aquarium a few seconds for my YouTube channel? And then you can find Bariz Rasool on YouTube and subscribe it. Okay, it's really the aquarium for Canada. It's the aquarium for Canada, and you'll find really good animals in there. Interesting. You'll enjoy the dangerous lagoon down there. Thank you so much for sharing information with Bariz Rasool. Take care. Have a nice time. Yeah, you too. Thank you. بەڕێزان، ئەوە یەکێکە لە حەوزەکانی ماسی. من زۆر حەز بەو شتانە دەکەم، بە تایبەتی ماسی و کەناری. لە ماڵەوە کەناریم هەیە، بەڵام تا ئێستا دەرفەت نەبووە چەند ماسیەک لە ماڵەوە بەخێو بکەم. بەڵام عین قەریب بە دەردی عەرەب گوتنی لە خوارەوەش دەبینن چەند یاریەکی مناڵانەی زۆر خۆشی تێدایە و دیوی ئەو دیویش سویمینگ پولە. ئەمە چییە؟ حەوزەکان بەڕاستی جوانن، قڕیەتی لە ماسی. ئەکواریوم کەنەدا لێرە دەبینن. واو، it's very beautiful. بابچینە ژوورە و بزانین لێرانە چ دەگوزارێ. هەرچەندە تۆزێک تاریکە، بەڵام حەوزەکی زۆر زۆر جوانی تێدایە. ماسیەکان لێرانە گەورەترن، ماسی زۆر گەورەی تێدایە. ئەو ماسیە هەر ناجوولێ، هەروەم زانی پەیکەرە لەبەر دروستکرایە، بەڵام ڕاستیە یەک تۆز جوولا تازە لێرانە.
were so teeming with life that all they had to do was ئەوە حەوزێکی ترە to the ocean and haul it out, brimming with fish. Almost overnight, Canada's abundant fish stocks were big business. ماسێکی زۆر جوان Today's fishermen چەند ماسی تێدا 1 2 3 4 5 supply for generations of Canadians to come. لەو حەوزە جۆرە ماسێکی زۆر سەیری تێدایە یەکەم جارە ببینم فلێشی سی دەبینن حەوزی ماسی زۆر جوان و سەر سوڕهێنەری تێدایە و پڕیەتی لە ماسی جیاواز ئەو ئافرەتەش دەبینین حەزی لێیە ماسیەکان بگریتن و بەڵام جامخانەیە و ناتوانیتن بیانگری هەر دڵی خۆی خۆش دەکا و دەیەوێتن هەوڵدا دەست لە ماسیەکان بدا بەڵام مەحاڵە سۆری ماسی زۆر زۆر جوانی تێدایە و دەبینین گەشتیاری تریشی لێە و سەیری ماسیەکان دەکەن با بچینە خوارەوە بزانین لەو تەنیشتە چیترمان هەیە حەوزێکی تر دەبینین مناڵەکان زۆر کەیفیان هەیە سەیری ماسیەکان دەکەن لەگەڵ دایکیان باوکیشیان ڕسمیان دەگریتن و حەوزەکی زۆر زۆر جوانە شتێکی زۆر جوانتر لێرە دەبینین هەردوو لای دیوارەکە و سەقفەکە حەوزی ماسیە هەتا دەچیتە خوارەوە حەوزەکی زۆر جوانە و سەقفەکەشی هەر حەوزە بڕیەتی لە ماسی جیاواز و ئەو تەنیشتەشی هەر حەوزی ماسیە لە نزیکەوە ماسیەکان ببینین بەڕاستی دڵڕفێنە ماشەڵڵا سپۆرتە It's very beautiful. ئەو حەوزە هەردوو لا دیوارەکە وە سەقفەکەش حەوزی ماسیە و ئەوەش یەکێکە لە ماسیەکان کە دەبینن ماسیێکی زۆر گەورەیە ئێستا لەسەر سەری منن ئەوە سەقفەکەیتی کە دەبینن لەولا دیوارەی دیکە پەڕیەوە بەڕاستی حەوزێکی زۆر زۆر جوانە زۆر گەورەیە وە دەبینن ماسیەکان بە کەیفی خۆیان لەولایە دەچنە ئەولایە و سەقفەکەش هەر حەوزی ماسیە It's amazing. Very beautiful. Did
دانیشتنەوە ئێستا دانیشتیمە ناتوانم هەر بستم ئەوە سەقفێتی و پێشیشی لێرەیە و پشتێشی هەمووی شوشەیە حەوزی ماسیە و ماسیەکان بە جوانی لۆ خۆیان جەولەی تێدا دەکەن. دەبێ هەر بە دانیشتنەوە و بە پاددانەوە بخشین تاوەکو لە ناو حەوزەکە دەچینە دەرێ. سڵاو بەڕێزان، ئەوە بەشێکی تری نێو کەنەدا ئەکواریومە. جێلی فیش لێرانە شتی جوانتر دەبینین، ماسیەکان جیاوازن. جێلی فیش سەیرکەن، زۆر جیاوازن. یەکەم جارە جۆری ئاوا ماسی ببینم. بەڕێزان، لەم ڤڵاگە هەر ئەوە بوو کە پێشکەشم کردن لە ئەکواریوم ئۆف کەنەدا لە شاری تۆرۆنتۆ، و لە ڤیدیۆی داهاتوودا CN تاوەرتان پێنیشان دەدەین و تەواوی شاری تۆرۆنتۆ دەبینن لە بەرزایی نێو CN تاوەر. و لە بیرتان نەچێ لایک و سەبسکرایبان بکەن و لێرەدا دێمە کۆتایی و بەخواتان دەسپێرم. خواتان لەگەڵ.